یاخوا بەخێر بێی. سلام فەرموو یاخوا بەخێر بێی. یا اللە. الفاتحة. یاخوا بەخێر بێی. کاک سەحنی داوای لێبوردنیش دەکەین بەس دوونێ بێژەن پۆستی کرد و زانیتمان لۆیە ئەوڕۆ هاتین. بێژەن؟ بێژەن؟ بێژەن کێ؟ کاک ناس. ها بێژەن ئا هێ بێژەن. با مەسەلەی ئەو بێژەنەتان لۆ بگێڕم. زانی بێژەن چییە؟ بێژەن ڕۆح بە ڕۆح بوو لەگە ساڵحی برام. پێکەوە هاتوچۆی مووسڵیان دەکرد، ئەشیان دەهینا. نەمزانی بێژەن هاتوچۆی مووسڵێ بکا. کەیەوە؟ ئەو کاتە تو منداڵ بووی. بێژەن خۆی مناڵە. کورە کاکی من، کورە چاوەکەم، بۆ ساڵحی ناناسم. دەبێ ئەو مەوزوعەتان لۆ بگێڕم، بەس ئێستا تازەیە. نازانم لە چیەوە دەست پێ بکەم. یاخوا بەخێر بێ، یاخوا بەخێر بێ. سەلامەت. زۆر سوپاس، زۆر سوپاس. ئەزیەتتان چێشە جارەکەم، ئەزیەتتان چێشە. ئەوە کێیە؟ واز لەوەی بینە ئەوە چیە، ئەوە چیە؟ بەجێم دەکەی؟ ڕسمەکی بگرە لە بۆ خزمەکان بنێرە. ئەگەر کەس نەیناسیوە لە بۆ دائرەی نفوس بنێرە. بنێرە. کردمە تۆی ناو زەوی لۆ هەمیان لە. سەعدی. بڵێ. ئەوە هەنار نامەی ناردیە. لۆ شی و ستایە چ؟ نا، دەرێ سەعدیم لۆ بنێرە. هیچ نەیگوتی چی پێتی؟ نا، نەینووسی، بەس ئەوەندەی نووسیە سەعدیم لۆ بنێرە. باش. بابە، ئەتوان بە خۆت هاتی؟ ناوەڵا، ماڵەوە شمێ ناون. ئای، ئای، خۆت بەسەر ئینسانی. باشە بابم، باشە. ئەوە ئێستا من دێم. ئای ساڵح، ئای، ئای کوبارت وێران کردم. وەڵا ساڵح هەندی بۆی مارەمێ وێران نەکردی، هەندی بۆ خواردن. شێتی کردم، ئەو کابرا شێتی کردم. سەعدی چییە؟ وەرە بە من بڵێ ئەبڵە ئەمیرە چییە؟ چیشت لە خەرچیە؟ چزانم چییە؟ کوڕە هەر ژنە دێتە ژۆرێ بە من دەرێ ئەبڵکە ئەبڵ ئەمیرە ڕاوە. ناوی ژنە چریشیان دەبێت. کورە تە تو چیشت لە خەرچیە؟ کاکە خەرک ئێستاکە بەڕەحم بووە، خزمی سەپانی شێخش بنیە دێتە تازیەی داخۆ نییە ژنەکی دەناسی بە ناوی ئەبڵ ئەمیرە لە بەوی هاتیە چی بابە سەر بابا. کوڕە من هەر ئاو دەبەمە ژووری بەم دڵ ئەدی ئەبڵ ئەمیرە. ئەرێ جا حەقت لە خەرچی نەبێت و ئەتوو لۆ پرسیار لە خەرچی دەکەی. کوڕە من پرسیارم نەکردی نا درم لە درکەی دێنە ژۆرێ ئەمن ئاویان لۆ دەبەم درکە ئەبڵ ئەمیرە. کورە دە وازیان لێ بینە واز. واز ناهینم سەعدی واز ناهینم پێم بڵێ کێن. دوای حەیامان چوو، حەیامان چوو خەڵکەم تەماشامان دەکرد دوای پێ دەرێ باشە. نابی دوای دڵم دەتەقێ سەعدی هەر ئێستا بیڵێ. کورە تەعزیەیە. کورە سەعدی، سەعدی. ئەرێ کاکە، ئەمن ئەوە ئەو ڕسمەم لۆ هەموو خزمی خۆمان نارد. هەر بابا دەرێ کاکە ئەمە ڕەش و برشین لۆ نازانین چییە، ئەو سوور سپی خزمی منە، ئەوە چییە؟